هەولێر خاڵس فکری پێم نێریکێنن هەواڵ و زانیارەکانی هەولێرمان بۆ گوازێتەوە خاڵس بانی و باش کار و چالاکەکان ئێم ڕووی لای ئێوە چییە؟ بەرەلارە سلاوڵەتە و لە بینەرانی کێنن هیوام تەندروستییەک و کەشوهەوایەکی خۆشە بۆ ئێوەش ئەمڕۆ لە شاری هەولێر ئەمەوێ سەرەتا بە کەشوهەوای هەولێرەوە دەست پێ بکەم کەەوە نیو کاژمێر بێت لە ئێستا بەڕێوەلاتی گشتی کەشوهەوای هەرێم ڕایگەیاند ئەمڕۆ لە شاری هەولێر پلەکانی سیرۆسی 24 پلەی سیرۆسی ئەبێتن کەمێک بەر لە ئێستاش کەمێک باران باریەوە دواتر ئەمەوێ باسلەوە بکەم ئێستا ئێمە لە بەردەم نەخۆشخانەی نانەکەلین کەوا بڕیارە کاژمێر دە و نیو نەخۆشخانەی نانەکەلی بە هاوکاری ڕێکخراوی منداڵپارێزانی کوردستان چالاکێک بوو ئەو نەخۆشانە بڵێ ئەو منداڵانەی کەوا نەخۆشی شێرپەنجیانە بۆ ئێستا چاگونتەوە چالاکێک بە مەبەستی دڵخۆش بوونیان ئەنجام دەداتن و هەرواکێکی تر لە چالاکیان ئەمڕۆ کاژمێری یانزدا خوێندکارانی کۆلێژی تەندروستی یاخوڵن کۆلێژی دەرمانسازی لە بەردەم سەرۆکایەتی کۆلێژی سەلاحەدین گربوونەوەیەک ئەنجام دەدەن سەبارەت بەوەی کەوا لە ئێستادا کۆلێژی یاخوڵن چەند کۆلێژێکی تر بە ئەهلی ئەم بەشیان کردوتەوە بەشی دەرمانسازی کە ئەمان ناڕەزاتیان هەیە لەوەی لە ئێستادا ئەگەر هەندێک کەسی تر لە ڕێگای خوێندنی ئەهلیەوە بتوان ئەو بڕوانامەیە بەدەست بێنن ئەوە چۆن بڵێ شوێنی ئەوان نامێنێ یاخۆ بڵێن ئەتوانن لەو شوێنی ئەواندا بمەزرێن بۆ ئەم مەبەستا ئەمڕۆ کاژمێر یازدە ئەمان گربوونەوە ئەنجام بدەن بەڵێ ئەمان تەواو زانیاری و چاڵەکانی ئەمڕۆ شاری هەولێر بەڵێ سپاس بۆ پێم نێرمان خاڵس فکری کە ڕاستەوخۆ لە هەولێر و لەگەڵ مابووی سپاس بۆ زانیاری